Så vil jeg gerne byde velkommen til Alan Pary, som er irakisk kurder. Han er digter, og han nåede at udgive et par digtsamlinger, før han var tvunget til at forlade Irak. Det var ikke mindst hans digte, der gav ham problemer, og som var den direkte årsag til, at han måtte flygte. Siden har han været i Danmark, og han har medvirket ved en række arrangementer, PEN har lavet, og hans historie inspirerede forfatteren Michael Svennevig til at lave en teaterforestilling om Alens liv i asylcentret Sandholm. Siden har Allen heldigvis fået asyl, og det er også en stor glæde at have ham med i PEN og have ham med her. Værsgo. Et tidligt daggry. Jeg passerede igennem byens gader. Forretningens dør blev atter åben. Solen blev født med en skridende glød bag husen. Et tidligt daggry. Jeg var i færd med at læse gadens navn og undre mig over i tingens alder. Min skærens tøve billede lagde sig omkring mindesmærkerne. Det var det tidligste daggry i livet. Da jeg gik alene forbi, var mine kolde hænder fast knyttet i lommerne. Jeg gik igennem stillhedens tomrum, mens jeg betragtede de søvnige ansigter og ville åbne deres øjne. Jeg læste i deres hænder og så, at de havde begravet nattens sandhed meget simpelt, og havde slukket skæbnens trætte stjerner, mens indtrykkende klynken bredte sig i det tidlige daggry, for med et ensomt smil at byde mig og regnens våde krop velkommen. Så skifter vi lidt rytmen til kurdisk. Shakrawi qadраkan. Qadраkan wak khot jwalan. Bakan wak khoten pڕن لە پێکەنین. نەرمی قژی ڕەشت پەنجە تاسەوەکان دەتەوێنێ. پەڕەی دڵی فڕینت بە تامەزرۆوە گڵی زەوی دەجوڵێنێ. خوا خوا بە ناوی تۆ ماڵەکەم خوا بە ناوی تۆ بە ماڵەکانمان پیاسە دەکا. دوو جووتە کۆتر بە هانەسەی تۆ باڵ دەگرن. ئاوابوونی خۆر لە ڕەنگی تۆ دەبێتە ئێوارە. مانگ لە سیمای پڕژیانی تۆدا سەوز دەبێ. تۆ مەخلوقێکی بۆنخۆشی. تۆ دنیایەکی لە هەتاهەتایی. تۆ سەمایەکی لەسەر ئەستێری شادی. قەدەرەکان وەک خۆت جوانن. وەک زریانێکی بێ زیان کاتێک خۆشەویستی ببارێنێ. وەک بوومەلەرزەیەکی بێ ڕووخان کاتێک ناخی دوو دڵ بهەژێنێ. تۆ ئاوا دێیت. تۆ ئاوا دێیت کاتێک کارەسات بوونی نامێنێ. کاتێک مەرگەسات دەبێتە خۆشبەهات. کاتێک گۆڕستانەکان لە سەمای نووکی پێت گۆرانی دەچڕن. کتێبەکان بە ناوی تۆ پێشکەش دەکرێن. هەر لەبەر تۆش دێنە خوێندن. هەناسەی ژێر چەرچەفەکانی ڕامووسان پێغەمبەرەکان دێنێتە خوانی مشتومڕی هەبوونیان. تۆ هەلهەلەیەکی لە تەڕایی، تەزبیحێکی لە پاکی، کۆشکێکی ئاویت لە دەریا، هەورێکی قژدرێژی لە هەنگوینی با. قەدەرەکان وەک شیلەی بنی مەمکەکانت شیرینن. قەدەرەکان وەک بۆنی گوڵاوی ڕەحمت پڕن لە دەماری ژیان. قەدەرەکان وەک دۆڵی ڕازاوەی نێو ڕانت تەڕن بۆ زەریاچەی مان. کە ڕووناکی بوویت بهاتیتایە. چاو دەگێڕم دڵم لە دەست مایە. لە ڕوخساری هەمووان بۆ تۆ دەگەڕێم. تۆ لە تەنیایی مانگ دەچی و هێمنی کەنار دەریا لە ناخت دێتە دەرەوە. من هێشتا لە سامەکانم نەبوومەتەوە. هێشتا لەززەتم لە دەستبازی لەگەڵ شنەبای تۆ وەرنەگرتووە. بهاتیتایە هەموو شتێک وەک ڕوومەتت ئاشکەرا دەبوو. دونیا نەدەبووە تەمێکی بێ مانا. دڵم بەسەر جادەکانی غوربەت نەدەسووڕایەوە. بهاتیتایە جەنگ لە نێوان پەنجەکانم و هەوا نەدەقەوما. بهاتیتایە ئاسمانمان بەرزتر دەکردەوە و پێڵاوەکانمان لە ژێر زەوی دەناشت. گەر بهاتیتایە شانۆی مەستبوونی خۆمان چۆڵ نەدەکرد و ڕووتی خۆمان دانەئەپۆشرا. بۆ هێشتت دیسان جلپۆش بکرێینەوە؟ بۆ لە پاڵ دەریا بە ڕووتی نەخەوتینەوە؟ بهاتیتایە ئەستێرەکانی شەو نەدەشکا، هەناسەکانم لەگەڵ تەم و تەنیایی نەدەوەستا. بهاتیتایە چراکانی ئێوارانم پڕ دەکرد لە خوێنی هەتاو، شەرابیش لە جەستەم نەئەڕژا. هەردووکمان مانگ و گڵمان دەخستە سەر لێومان و لە ڕەشەبا خۆمان دەدزیەوە. خۆزگە بهاتیتایە. خۆزگە بهاتیتایە تا تۆ بریسکەتر بیت و منیش بێهۆشترین کەس دەبووم لەم تروسکاییە دووکەڵاوییە. بهاتیتایە. کە ڕووناکی بوویت بهاتیتایە. سەفەرەکانم لەگەڵ تۆ هێشتا کۆتایی نەهاتووە. بەرکەوتنەکانم لەگەڵ تۆ لێ نەکردووەتەوە. بهاتیتایە، بە یەکەوە بڕیارمان دەدا کەی باران ببارێنین، کەی لە شیرینی پەشمەکی ماچێک جەستەمان شیلەیی دەبوو، کەی ماوەکانی جووتبوونی کۆتربوونمان نزیک بکەینەوە. بهاتیتایە، بهاتیتایە خاچەکەم فڕێ ئەدا، هەردوو دەستم لە ڕوومەتی تۆ بزمار ڕێژ دەکرد. دەمم ئەنا بە پەپوولە نەخشراوەکەی سەر لایەکی پشتت، هەتا ژیانم پێ دەبەخشی و پێویستمان بە کات نەدەبوو. من سەرقاڵی ڕاچەنینی خەیاڵم لەسەر زەوییە ساختەکانی ڕاستی، بۆ هێشتت چاوەکانی خۆت و دەریا من لە وشکانی ئاو بدزن؟ بۆ ڕێگەت نەدا خەوەکانم بەسەر سەرینی دڵت بکەون؟ گەر بهاتیتایە، سەرخۆشێکی بێناز نەدەبووم، دڵم دەکردە پەیکەرێک لە بۆنی باران. دڵم دەکردە پەیکەرێک لە بۆنی باران و لەسەر گیا سەوز دەبوویت. بە نەهاتنت ڕەشەبا بردیەوە و ئاو دۆڕا. بە نەهاتنت چەقۆ قازەکانی هەر شیعرێ سەرمەبڕێ بهاتیتایە. تا ئەم هۆنراوەیە قەت خوێنی بەفری تیا سڕ نەئەبوو. قەت خوێنی بەفری تیا سڕ نەئەبوو.